شتێک هەیە دەمەوێت پێت بڵێم. شت؟ برێ کوڕەکەم. مامە ئەو شەو ئەمن خەونێکی زۆر ناخۆشم دیت. ئێ. لە خەونم بابم پێی دەگوتم کەسانێک هەن چاویان لەسەر و سامانەکەمە و هەروەها گوتیشی هەر کەسێک جگە لە تۆ ئاڤێستا یەک دینار لەو میراتە بخوات گەردەنی ئازا ناکەم. کوڕم بابی خۆم ئەوە خەونە بڕوا بە خەونی مەکە لەبیریش مەکەن ئەوە لەیلای خوشکتانە پەشی هەیە لەو میراتەی. لەیلا لەیلا مامە نەبڕاوە لەیلا مامە هەست دەکەم ئەتوو خەونی دەبینی مامە هەست دەکەم ئەتوو ببورە ئەو قسەیەش دەکەم بەس هەست دەکەم ئەتوو چاوت لە سەروەت و سامانەکەی بابمە. بەسە سالار ئەو قسانە چیە دەیکەی لەلای مامم پێت عەیب نیە؟ دادەشی ئەولاد. ببورە مامە. مامە ئەمن دەڕۆم. وەرە نەڕۆی وەرە وەرە دانیشە دانیشە گوت. ئەوە نزیکم هاتم. ئەوە هات. لەیلا کچم ئەتۆ لە کێی؟ ئەوە نزیکم هاتم ئەو سێ کەسە ئێوەن؟ بەڵێ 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 وەرە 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 گە نزیک زۆر زۆر باشە ئەوە هات ئەوە هات نزیکە نزیکە. مامە گیان ئەوێستا خوشکم چەندە خۆشحاڵم دیتمەوە مامە گیان نامناسی لەیلام لەیلا لەیلای برازات کچی خۆم ڕاوە لەسەر خۆ ئەتوو لەیلا نی؟ وەڵا لەیلا بە من مامە چۆن نامناسنەوە؟ بابە ئەتوو لەیلا نی کچەکەی خۆم بابی من. ئێ مامە تۆ کوتت دێینە لای خوشکمان لەیلا بەس ئێستا دەڵێ ئەوە لەیلا نییە. وام گوت بەس بڕوا بکەن ئەوەیان لەیلا نییە. مامە کا خوشک کانی؟ وەڵا من لەیلای خوشکتانم بۆ باوەڕم پێ ناکەن؟ مامە ئەمن باوەڕ بەوەی ناکەم. پێشتی بەو دڵە ڕاوچێ ناکەم غەمتان نەبی بابەکەی خۆم ئەتوو دەڵێی لەیلای برازامی وانە هیچ بەڵگەکت هەیە؟ ئێ بەڵگەم لایە هەم بەڵگەیەکم لایە کە من خوشکی ئێوەمە. بەڵگەی دی ئێن ئەی هەیتت؟ نا بەڵگەی دی ئێن ئەیم نییە. ئێ بە قوربان بەیانی دەچین فەحسێک دەکەین بۆمان دەردەکەوێ. ڕاست دەکات بەیانی مۆعیدێک دادەنێین دەچین ئەو فەحسە دەکەین ئیتر ئەو کاتی بۆمان بەدەر دەکەویت تۆ لە لەیلای یاخود نا. باشە ئەگەر تێستی دی ئێن ئەیکەی ڕاست دەرنەهات؟ مامە ئەمن تەمەشا دەم و چاوی دەکەمەوە جێی باوەڕ پێکراو نییە. ڕۆم هیچ بۆ گارەگارێ ناکا ئەو دڵە ڕاکێیەشی نایە با خەڵک تێمان نەگا کچی خۆم بابەکەی خۆم نەچۆ بچی دەبا سبەینێ چاوەڕانکەین دەچین ئەو فەحسەی دەکەین ئەو کاتی لۆمان ڕوون دەبتەوە. وایە وایە بەقوربان بەیانی دەڕۆین فەحسەکە دەکەین. بەڵام مامە من تاکیدمە کەوانە دانەوێ میراتی بابم خۆن و بەشی من نەدەن. نا نا ئەمن لێ ناگەڕێم ئەو شتە ڕووبداتن بەس با لۆمان بەدەرکەوی کە تو لەیلای یاخود نا. دە باشە ئەمن چاوەڕێ دەکەم با تا سپێنێ ئێوارێ دەبێ بۆم سەلمێنن. زۆر باش. ئێوە خوشک و برای منن بەس نازانم بۆ باوەڕ بە من ناکەن بەس ئەمن لە حەقی بابی خۆم خۆش نابم.